بەهۆی ئەوەی کە سیقا متمانە لێوان ژن و مێردا نەماوە، سەیرەکەی بەختەوەری و دڵخۆشی لە ماڵدا نەماوە. بە تایبەتی مۆبایلیش یەکێکە لە هۆکارەکانی ئەوەی کە سیقەی بە خەڵکی نەهێڵاوە. ژن سیقەی بە پیاو نییە، پیاو سیقەی بە ژن نییە. ئەمە بەڕاستی کارێکی زۆر خراپە، چونکە نەبوونی متمانە بە یەکتری خێزان و عائیلە بەختەوەر ناکە، بەڵکو بەدبەختی دەکات. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە حەدیثێکی صحیح سونن نەسائیە هاتووە، وتیان ئەی خۆشەویستی خوا صلی الله علیه و سلم بۆچی ئافرەتی ئەنساریەکان و خەڵکی مەدینە ناهێنی؟ تۆ خێزانەکان هیچی خەڵکی شاری مەدینە نییە، بۆ لەوانە ناخوازیت؟ فەرمووی ئەوان ئین فیهم لەغەیرەة شەدیدە، چونکە غیرەیەکی زۆریانەیە ئافرەتانی مەدینە، بەخوا من لەگەڵیانە ناتوانم بژیم. غیرەی زیادە، ئەو غیرەی کە پێڵێن غیرەی دڵپیسی، ئیتر پیاو هەیبێ یا ئافرەت، بە زیاتر ئافرەتێتی، هەر پیاوێکیش هەیبێ و خۆش و باندۆ بە ئافرەت. جا بۆیە ئەو غیرەیە حتا زیاتر بێت، زیاتر کێشە و مشکلە دروستە بێت. بۆیە خوشکی بەڕێزم وانەزانی بە غیرەکردن پیاوەکە دڵخۆشەکەی، بەختەوەری دەکەی، نە وەڵڵا کێشەکان زیاد ئەەکەی، مشکلەکان زیاد ئەەکەی. بەڕاستی ئەگەر پێت خۆشە پیاوەکەت خۆشتی بوێ، پێویستە ئەوەندە غیرە نەکەی لێی، چونکە جاری وایە لە دەستی ئەدەی، یعنی هەوڵەدا لە دەستی نەدا، بەڵام لە دەستی ئەدا. دڵپیسی، مراقەبە، چاودێری لە هەموو لایەک ئەو خێزانە بەختەوەر ناکات، چونکە ئەگەر سیقەی بە پیاوەکەی خۆی هەبێ ئەوەنە مراقەبەی ناکات، ئەوەنە دڵی لێ پیس ناکە. پیاوەکەش بە هەمان شێوە گە سیقەی بە خێزانەکەی خۆی هەبێ ئەوەندە ناڕەحەتی ناکە. ئەگەر سیقەیش نەما لە نێوان ژن و مێردا، ئەوە تەنها وەک باوباپیری خۆمان چۆن دەژیان بەیەکەوتەوە، نەخۆشەویستی هەبوو، نەڕێز، نە هیچ شتێک، ژیانی ئەو کەسانە شەروای دێتیت، تەواو لێیدە، سوکایەتی پێ بکات، جوێنی پێ بدە، قسەی لەگەڵامەکە. ئەمە بەڕاستی ڕق و کینە دروست دەکات. غیرە ڕق و کینە و کێشە زیاد ئەکا، نەکەمی ئەکە، چونکە ئەگەر متمانە هەبی غیرە کەمترە بێتەوە، کە متمانە نەما غیرە زیاتر دەبێ و کێشە زیاتر ئەبێت. بۆیە ئەگەر پێتان خۆشە بەختەوەر بن، متمانە بە یەکتری بکەن.